بزانێ دەبێ ئەو جارە قەتعەکی لێرە بدەم، بەس ئایدی خۆمە دەرێم، ئەوە ئایدی منە ئێرە شوێنی دەرۆزەکەر، ناوی خۆم نانووسم باشترە. دینارە عەیبیشە خەڵک بمبینێ. با خێرت بنووسی یا ڕەبی، خودا عەفوت کە. ئەرێ وەڵا پیرەمێردە ڕەزیلەی هەر نارە چی دانەنا بزانێ. گەلە فەقیرم، خوا خێرت بنووسی. خوا خێرت نووسی یا ڕەبی، ئینشاڵڵا ناجح دەبی لە مەکتەبێ. سەفی چەندی؟ خوا خێرت نووسی. وەڵا ئینسانی چاکیش خۆ گەلەک زۆرە ها، بەس ئەی ڕۆژ ئینسانە چی خراپات دینارە چی قاقزی دانا چار دیناری ئاسنی لێ بردم سەرکە سووری زانێ 5 دینار دەفەرموو ئەو عالەمە وەڵاهی نازانم کووە. ئەتوو وەرە لەوەی سبەینەوە ئیشێ دەکەم، ئەو هەموو کۆرانەم بڕی، ئێستا کەش هاتیمە ئێرە خۆ ها ها هەر عەیبە خەلک بمبینیتن، ئێستا دەروەزەکەرەکانی دی بمبینن دەرێم فەرموو لەوەی سبەینەوە 5 دینار ئیش کردە، 5 دینار چتی وات دیتیە؟ دەفەرموو وەڵا هەر با هەگرم. زوو پارەکەی بینم قەناعەت بکەن، ئەو دەروەزەکەرەکانی دی بمبینن هەر عایام دەچی دەرێن هیچی ئیش نەکردیەوە، دیارە کاسب نییە. ئەو دینارە دەرێی ناچی چیەوە عەلامەتە چی دی لەسەر کرایە. با هەگرم هەتا خەرک برێن چی ئیش نەکردیە پارەم بدەنێ. ها ها ئەو دەرەوزەکەرەی دەبینی، ها ئەوی ڕۆژێک واتبوو ئێرە هەمووی ئیش کردبوو لە جیاتی من ئەوەکەی منیشی بردبوو ئەو سەرکەسوورە. وەڵاهی دوورە ڕۆژە تا ئێوارێ کاسبی بکە بۆ نەوعەی. ئەوە ئیش نییە بەس باوەهابی. ها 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 دەستە و کۆرانی تەمەشا تەمەشا، وەڵاهی هەموو ڕزقی منی خواردی ئەو کابرایە. کورە بۆ نیوڕانە وابزانم بڕۆم لە هەمووی چاکترە، قەناعەت بکە. وەڵاهی یەعنی نازانم ئەوەندە ماندی بوویمە، ها پەراسوم هەموو دێشی، ئەدی چۆکەکانم چۆکەکانیشم هەموو دێشی. بەلای داچووم بە کۆرانێکی داچووم کاکە، ئەو هەموو قۆرتەی لێ بوو، قۆرت دەتگۆ شەڕی عەربی عالەمینی تێدا کرایە. وەڵاهی ئەوە لەو بەلەدێ چا ناکاتەوە چا وردە چاکەنەوە، خوا عەفوو کە. ئای با بڕۆم بچم تاقیبی دوو سێ کۆرانا بکەم، ئێستاکە نیوڕانێ ها گەلە خۆشە. ها ها ئەو بەردە دیتە، ئەو بەردە کێ لێرەی دانایە؟ وەخت بوو پێیان بشکێتن زانێ بزانێ. ها دیواریان بە چ دروست کردیە؟ تەرز و ئەوە چێ دەرێن قورە کا و قوڕ. وەڵاهی ئەو زۆرە خەرک لێرە دەروەزەی بکاتن بزانێ بزانێ. ئەوە دەبی پارەم بدەنێ کورە، وەڵاهی ئەمن دەترسێم کورە، ئەمن دەبی نەهاتمە گوندی. وەڵا وابزانم ئێرە گوندە کورە، هەموو فەقیرن. ها دیواریان بە چ دروست کردینە؟ ها ها بزنی ڕاودەنێ ئەو زەلامە تەمەشا. وەڵاهی وابزانم بچمە ئەولا، ئێرە فەقیرن خێرم پێ ناکەن، با بڕۆم. دەروی لە بۆ شەڕە بەردیان دانا تەمەشا و کەرتە کەرت و زانێ و بی چاک سەری یەکتری بشکێن. ئەوە چیەوە زانێ؟ شەط العرب شەط العرب زانا و ترکا و هەراوشێ ئەوە نیە بەلەدیە لێیان چاکاتەوە. ئەوە چیەوە دەروی خەندەقە؟ ها تەمەشا. ها ها ئەوە چیەوە؟ بەخوا چ دەکاتن؟ کورا منم ئەوە تاخیر بووی، خوا عەفوت کە. فەرموو کاک. فەقیرم دەستم گەلە کورتە، قەناعەت بکە ناگاتە پێم. ئەوجە گۆتم خێرێکمان پێ بکەی. من شەر وەک تو فەقیرم بەس ها. خوا وەی وەگرە هەندەکم شەکر بدێ شەکر خوا. شەکری چ بابە خۆ مەسلەعە نییە، شەکرمان لە کێ بوو؟ هەرەوە مابوو. دەفەرموو باشە چی لێ وەگرم؟ ئۆ کا وەڵاهی کاچی لەوێ بیتە 25 دینار. بەڕاست ئەوە جاشکەکمان هەیە بەستەزمانەی تاقانەیە، ئەوی سارەکە بە فکر دێوەتی داکەکەی ڕاست تۆپی. ئەوجە ئێستا تاقانەیە بەتەنێ مایتەوە، گۆتمان هەندەکم کا بدەیە کا. کاچ بابە خۆ ئێرە گوندە چیە ئێرە کاچ تۆ چ دەرێ تو. یەعنی کاشتان نیە؟ ئێ لە گوندی هاتیەوە. کاشتان نیە؟ کامان لە کێ بوو؟ نازانی مەمنوعە؟ عەیوانمان لە کێ بوو؟ مەسەلەکی کوردی هەیە دەزانی چ دەرێ؟ چ؟ دەرێ بەدنارەکی دەرۆزەکەری لە پێش دەرکەی خۆت دەرکە. دە بڕۆ بابە وازمان لێ بێنە دە بڕۆ دەی. باشە دەی هەموو وەک لە بەرازی ببتەوە چ چ؟ ها؟ ئەوە چ دەرێ تو؟ دەزانی چ دەرێم؟ چ؟ دەرێم. ئاح. ئەو دەرکەش بکوتمەوە با ها. کێشم لێیە بەس قەت جوابی نادەمەوە. فەقیرەی دەنگی کەسە لی هاوار کە بەس نێگەڕێ. زانم هات. فەرموو بەڕاست ئەرێ بەڕاست فەرموو کاک. قەناعەت بکە هەم پشتم دێشی گەلە فەقیرم خێرەکم پێ بکە چاوەکەم. فەقیری؟ ئەرێ بەخوا. دە وەرە دوور. لێمە دوور؟ ئا وەرە دوور. دیارە سەلاجەم دەداتێ لەوێ دەرێ وەرە دوور. دیارە مبەرەجام دەداتێ ها قەناعەت بکەوە ئیلا مبەرەجام دەداتێ لەوێ دەرێ وەرە بەسکەوە خوا خێری بنووسی. وەرە کاک. تەواو خلاص خلاص کاکە نەما نا نا هیچ نەما نەما. قەناعەت بکە زۆر ماندیت کردم خوا عەفوت کە. فەرموو کاک کاک. ئەوە وتم بەسی خێرەکم پێ دەکەی فەقیرم دەستم گەلە کورتە. فەقیری؟ ئەرێ قەناعەت بکە خوا بکە. ها خوا بکە. خوا بدا ئەدی لە خواوێ ئەتۆ لۆ پێت نەگۆتم خوا بدات لەم ڕەچ و دەرکەم دا. باشە ئەدی لۆ چە من ئەها ئەوەندی گۆتم کێیە وە کێ لۆ جوابم نەداوە ئەو کاتی مادەم ئەتۆ جوابم نەداوە جوابی منم نەداوە ئەها منیش خوا بدات خوا بدات پێت. برای خۆم. دە بڕۆ کاک. ماندیبوونەکەم بەڕاست چ قادرمان نیە لەو لایە مەسعەد شتەک بەس لۆ خۆم بە ئاسانی دەچمە خوا ئەی گەلە ماندی بووم تازە ناتوانم ئەوڕۆ نابی دەرەوە سەیر بکەم تەواو. دوبارە خۆ شوقە نیە شوقەیە تێ ئەوەیە وتن. دە بڕۆ کاک. باشە. بەس ها لە بیرت نەچی ئەتۆ مادەم هەر هاتی هاتی تەنەکە زبرێکی لە خوارێ لەسەر قامچی ڕاست بڕۆ بیدە خوارێ ئەو خێرە بکە و. وەڵا بەلەد نیمە خۆ بەلەد نیمە چ بکەم بەس تازە قەیرم ئەپێم برێ خوا خێرت بنووسی خوا. تەنەکە زبرەکە بەس و پێت دەڵێم خوا خێرت بنووسی. دە باشە. خوا ڕەحمت پێ بکا. هاتبووم پارەی بگرم بەس گوتم بەرگەم دەداتێ من سوارمە تۆ تەنەکە زبرم دەدەی خوا. خواحافیز بەخێر. وابزانم ئەوە کوڕی کرێچیەکەمانە ئەوە دوو ڕۆژ و نیوەکە کرێیەکەی نینە ئێستا بخۆم دەزانم کو کرێیەکەی لێ وەردەگرم پێی برێم کرێیەکەی بە بابی دادەنێری بنێری ئەگەر نا بەخۆم دەزانم گۆپارەکەشم گۆپارە عادیەکانە یانی لە بۆ لێدانی گەلە گەلە چاکە قەناعەت بکە ئیلا دەبی ئەو کرێی لێ بستینم ئەم خانیم لە بۆوانە کڕیە کرێی تاخیر کە باشە باشە. با بچمە کنی بزانم. خاڵە کوی باش ساعت چۆنە باشی کە بابت کۆ بابت. وەڵا الحمدللە باش ئۆلۆ ئەم شاوەشی ئۆلە چێ دێوە. ئەوە چوومە تازەی ماری هەرامەیە و کابرایەمە دوو فەقیری نەخۆش بوو. بەڵێ. ئا ئەوە پێی لەگە چووبوو لە پاشان لەسەر قادرمەی بەر بۆ پێیەکەی لەگە نەچووبوو. بەڵێ بەڵێ. پێیەکەیان بڕیەوە لە پاشا چینێ برێ کابرا ڕاست مرد. ئەرێ وەڵا گوتم بچمە کنی خێرە وەنیا؟ ئەرێ وەڵا خێرە. ئێ دە باشە کا ئەوە لۆ کرێیەکەتان نەینا؟ وەڵا دونێ بە تەواو بابم بینی ئەویش میوانی هەبوو مەجالی نەبوو. کورە ئەتوو درۆیان مەکە ما ئەوە بابت دوو ڕۆژ و نیو دانی تاخیر کردی ئەو جارە کرێیەکەی دێنین بینن ئەگەر نا کا سەعات چەندە سەعاتیشم پێ نیە بزانە ئەو وا فتۆ تازە دووی مانگێ. ئێستا ئەمن دووی مانگێ و سێی مانگێ نازانم ئێستا بەغار دەچێ و هەتا سێی دەرم کرێیەکەی دێنی بینە ئەگەر نا قەناعەت بکە بەو گۆپارەی ئەو گۆپارە عادیەکانە ها ئەوە دامنایە سەرەکی دیشی لۆ بکەم چونکە ئەو سەرەم لەبۆ کردیە ئەو سەرەشی لەبۆ دەکەم ئەو جەنیە هەموو قەلبت دەشکێنم تێگەیشتی بە بابیشت برێ. ئەوە چ دەکەی لێرە؟ ئەدی پێم نەگۆتی هاتیمە تا سێی ئەوجا هەتا سێی دەرێ لەو مەنتیقەی بمینێ هەموو قەلبت دەشکێنم بەو گۆپارەی تێگەیشتی؟ بەلێ تێگەیشتم. یەک. ئەوە بەخۆمان دێ ڕاستە بەخۆمان دێ. دە هەرێ دەی هەرێ. زانێ خانی بکڕە لە بۆ بەشەری ئەوها بە کرێ بیدێ. فەقیرم ساقەتم نوقستانم خێرم پێ بکە خوا خێرتان بنوسێ ئاوام بی فەقیرم وەڵاهی دەرەزە کردن گەلە عەیبە بەس چ بکەم کاسیم پێ ناکرێ و ئیشم پێ ناکرێ و ئێ کورە دەرەوزەی نەکەم لە برسان دەمرم وەڵاهی ئەوەندەم شەرم بەخۆی ئەوەندەم شەرم بەخۆی ئێستا من دەرەوزەی دەکەم کە دینارەکم ناو دەستی دادەنێن لە من وابی ئاگرەکەوە لە ناو دەستم بەس چ بکەم وەڵاهی ئێستا ناسیارێک لێرە دابێ وەکی ناسیارەشی دەبینم واز دەتورێمەوە بەس نازانم خۆی چێ لێرە بینم بەسەرێ خۆداکەم ماشەڵا ئیشەک نییە کورە ئەم بەو سەقەتەی مال و منداڵم وردە فەقیرم. آه. استغفر الله یا الله الله. ئەوە لۆ هاتێکن مەحلەکانی من. محمد چ کاکە؟ ئەوێ ڕۆژەکەش دەرێمەوە لۆ ئێستاکە بەرۆزە خێری نەمایە تومەزانە ئەو مجریمەیە دێتەکن مەحویلەکانی من. ئەوی ڕۆژەکە سوبی لەو کۆرانەیە گۆتبوو دۆڵا سمایل مردیە تەواو تازان گۆ دەی ببنە مەحمیلی من پارەی بدەنە من خێر بە من دەچیتن. کورە تو لە خوای ناترسێ بوختانی بە دەوی مندا دەکەی؟ یەعنی ئەتۆ نەگۆتبووە دی؟ کورە ناوەڵە لە دەوی من دەرنەهاتیە ئەکوە تو چی بەو لێوانەیە خەنت گرتیە با بکەم. ئەتۆ ئەوە لە بازاڕیش ئەوی ڕۆژێکەوە چی چووبووی لە جێی من دانیشتبووی گۆتبووت کابرا مردیە ئێستا خێر بەم بکە زەکاتم پێ دەچی خۆ دەها خۆت چرێ کردیە دەستتان دەسەقەت نیە بەڕاستی خۆ دەها لێ ئەی خێر بەخیر فەقیر ئەوە چیەوە؟ کورە بابەکەم ئەکوە تو لۆ وازم لێ نایی ئەمن ئەکوە فەقیر مەدرەسە دەکەم بە چی؟ دەرێی لینچۆی پیر بووی لینچۆ. ئەکوە تو چ لێ بام لێ قەم بەدە لێکە بام با لە خۆت دەکەی لەو دوعا لێ پیا کەم. وەرە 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 چۆ دەچی چ دەوێ کاکە؟ دەمە بەرگۆ فاران دەم. ئەوە چیە ئەوە چیە ئەوە چ هەرا ئەوە چیە ئەوە کێیە ئەوە؟ خوا خێر خێر ئەوە چیە هەتا فەقیرم بە خودا. ئەوە خێر بوو هەتا ئێستا ئەوە شەڕ دەکرد ئەوە چ بوو ئەو هەرا؟ ئەمە من گوتم بەخوا چ قەومایە خوا نەخواستە لە کۆرانێ. کاکە ئەوە چ بەڕە بڕە هاتیمە دەرێ ئێ. ئاها تەمەشا دەست چی لێ کرد دەری دوو پشکە پێ زۆنە دا هێوەڕ هێوەڕ. ئەوە چ بوو ئێ؟ ئەو زۆنە گوتم خێرە خوا پێ بکەی خوا پێ بکەی. کاکە ئەوە زانی چیە بەخوا. باشە لەسەر چی ئەو شەڕەتان بوو؟ ئەمن نوقستانم ئا بۆ خۆ دیتی تر. دەستم سەقەتە ئێ پێم گۆجە ئێ ئەجا هاتووە لە فەقیری ئەوەش دەرێ لوو دەرێ ئێرە ئەوە ئەو کۆران هەموو عەمیلی منن. لوو ئەتوو ڕسق چی چی چیش دەکەی ئەتوو ڕسق فرۆشی؟ فرۆشی من دەرۆزەکەرە. دەرۆزەکەری؟ ئەدێ گۆ مەحمیلی من نەبوون. ئەوە چیە دەرۆزە ئەو مەحمیلیش هەیە؟ ئەو ئیشەش دیارە ئەو ئیشە تازەیە. نازم ئەوە کەی ئەو ئیشە پەیدا بووە دەرۆزەش مەحمیلی هەیە؟ وەیا گۆ مەحمیلی ئەوە نا ئەوە بەس ئەوە بێتە ئێرە پارەی دەدەنێ غەیری ئەوەی نابێ کەس بێتە ئێرە. کوڕە با لە خوای گەورە بترسێنێ باشە ئەلانە تو چ عەیبی کرد بزانم داخوا تخوا بەخوا چ بەلای نیە. شلی کوڕە ماشەڵا ملت بە نۆ بیرە ناشێ زۆر زۆر عەمەلەت پێ دەکرێ عەمەلە لۆ عەمەلی ناکەیت بابە. ئێستا کاچی منەکە خێرەکەی خۆت ئەکەی خێرەکە دینارەکە. دە باشە ئەوە دامان نا ئەوە سەقەتە فەقیرە ئەوە قەیدی ناکە ئەتوو لۆ بابە. ئێ قسەی چی؟ خەریکە بەرچی هەموو دەدڕێ پڕی پارەیە ئەمن بەس فەقیرم ها بەتارە ها. دیدی تەتیز بەرجی نایە ها. ماشاءاللە ئاخر ئەتوو ساغی ساغ الحمدللە سەلامەت و ساغ و ڕێک و پێک و دەشرێ ئەمارانە هەموو مەعمیلی توون ها. کورە بابە خۆ ئیلا مەعمیلیشت پەیدا کردن کورە لە خوای گەورە بترسێن بابی بابم کورە واز لەو لەو دەرۆزەی بین نازانن ئەوە حەڕامە ئاخر باشە خۆ بابی بابم حەڕامە کاکی من ئەوە نەو نەبیستێ پێغەمبەر صلی الله علیه وسلم دەفەرمێ الید العلیا خیر من ید السفلی. ئەجە مەعنای چیە ئەوە؟ ئەوە نازانی دەست دەستی بەرز باشتر و خێری زیاترە لە دەستی نەوی کە پان دەکرێتەوە؟ وەڵای وەیە. باشە نەزانی لە مەجلیسی پێغەمبەری صلی اللە علیە وسلم یەکەک هات گۆتی خێرەکەم پێ بکەن پێغەمبەر صلی اللە علیە وسلم گۆتی وەرە بزانم ئەتوو چت هەیە؟ ئەویش گۆتی ئەمن هەتا ئێستا بەس بەڕەک و یەک بادیەی زیوم هەیە گۆتی بینە بڕۆ بادیە و بەڕەکەت بینە. پێغەمبەر صلی ئەو ئەو کابرایەش چوو بەڕ و بادیەکەی هینا پێغەمبەر صلی اللە لەو مەجلیسێ کە لێی بوون لۆی فرۆشت هەریەکە بە درهەمەکی گۆتی وەرە بڕۆ ئەتوو داسەک و گوریسەکی پێ بکڕە. ئەوجا ئەو گۆتی چی لێ بکەم ئەو داس و گوریسەی چوو گوریسەکە و داسەکەی کڕی گۆتی بڕۆ داری پێ بینە و لە بازاڕی پێی بفرۆشە پاش ماوەیەکی کەمیش وەرە سەرم لێ بدەوە کە چوو داس و گوریسەکەی کڕی و داری هینا و پێی فرۆشت پاش ماوەیەکی کەم هاتەوە لای پێغەمبەری صلی اللە علیە وسلم گۆتی ئێستا الحمدللە وەزعم زۆر باشە برام لۆ خۆتان کاسبیەکی بکەن ئەتۆش بە سەقەتی خۆت کاسبیەکت پێ دەکرێ ئێستا هەر نا شتەکی بفرۆش گوڕە بڕۆژەی بفرۆشە خوای گەورە بەرەکەتی دەخشتێ نازانی ئەگەر دەرکەکی دەرۆزە ئینسان لە خۆی بکاتەوە خوای گەورە 70 دەرکەی فەقیری و ڕەزیلی لێ دەکاتەوە. ئەوە نەتان زانیا؟ ئێستا ئەوە سەقەتە ئەوە مل و مل ئەستوورە ملی ئیهن لێیە ئەکۆ ئەلۆ ناچێ. ئێستا ئەتوش ئیشەکی بە ئیشی خۆت کرد ئێستا ئەتوش ئیشەکت پێ دەکرێ لە تاقەتی خۆتدا بی هەندە گوڕە بە ڕۆژەی بفرۆشە شەکەراتەکی دانێ لە جێیەکی لۆ خۆت دانیشە لە بن دیوارەکی وەکی ئەو عالەمەی دەیبینی ئەتو بابم لۆ خۆت بڕەک عەمەلەی بکە الحمدللە جا حێری کوڕە هێشتا باشی باش دەتوانی مەعەمەلەش بکەی ماشەڵڵا هەر قاتەک شەکی بکڕە هەندە ڕەزیل و ئەوە مەبە ئەتو لۆ ئیشی خۆت کردیتە ئەوە. کورە دە بڕۆ خوا عەفت کەت دینارەکەم دەدەیە بمدە ئەگەر نا بارت دەمە بەر گۆپارە. کورە ئەوە دەگە چێتە ئەتو ئەو دینارت بدەمێ دە ئەو گۆپارەم بێدە. کورە بەرم دە. ئەمن وەعد بی مامۆستا ئەتو نازم مەلا چی. ئەمن هەرچی هەبم الحمدللە ئەوەی دەزانین دەیزانین لە خوای بە زیادی. وەعد بی ئەمن نوقستانیشم بەس مادەم گوناعە و ئەتۆ هەندە ئایەت و حەدیستی نانازم چ بوو ئەمن وەعد بیست کە دەرۆزە ناکەم و ئەچم لە بە خوای گەورە دەپاڕێمەوە. وەچی ئەو چاو چنۆکانە مەبە وەڵاهی لەوانەیە ئێستا لێ بکۆڵیەوە خانی و سەیارەشی لەوانەیە بە بە شریکاتی هەبی. ئەمن خوا دە بڕۆ حافیز. خوا حافیزت بی خوات لەگەر بی. ئەمن لۆیەش دەبی. پارەت نادەمێ نامەوێ دەمەوێ لە ئێستاوە تەرکی کەی. دە خوا حافیزت بی. ئەمن لەو ئەوە هیچ کە دەرۆزە ناکەم. هیچ خوا کە لە خێرت دەر. بنوسی خوا ڕزقت بدا ئیشاڵڵا. لە دەرکەی خەرچی نادەم دەچم لە دەرکەکی وا دەدەم کە ڕزق و ڕۆزێکی گەلە زۆری هەبی واسم لە دەرکەی خوای گەورە دەدەم خوای. دڵنیابن من دێمەوە.